من عوسمانی حاجی عەلیم، دانیشتووی گوندی ئەحمەداوام. ئیتی حەز و خولیام لە بەعزە ئاژەڵێکە کە تۆزی عەجیبێ لە وڵاتەکەمانە. ئیتی حوشتری شتێکی نامۆیە لە هەرێمی کوردستانە، وابزانم کەسێکی تر نییە ئینتیمامی پێدا بێت و خەریکی حوشتداری بێت و ئەوانە. ئێسا من ئەم حوشترانە کە هێناوە هەر حەز و خولیای خۆمە، ناڵێم ئەچێتە ژێر ئەوەی کە بژێوی ژیانی ماڵەیە عیلێ دابین کە ئەوان، بەڵام وەکو حوشتر خۆی شتێکی حیوانێکی فەقیرە، حیوانێکم هەم سونەتیشە ڕاگرتن ئەوانەی و هەم ئیسیفادەشی تەبان هەیە. ئەمجا حیوانێکی ئاژەڵێکی زۆر فەقیرە و ئاژەڵێکی زۆر بە زمانە و ئیسا ئەمە ئەمانە من چوار دانن، ئەوە ئەو دانیان نێرەوەی ئەو ژوورۆ نێرە، ئەمانە میێن نێمێن. ئیتر وشتر بەڕاستی وشتر حیوانێکی فەقیرە و مەردی پێغەمبەری خۆی صلی الله وسلم. وەڵی خەڵک بەڵێ بە دڵێتی، بەس تۆزێ بەخێوکردنی لەوانەیە لە لای خەڵک زەحمەت بێ، چونکو ئەمە یەکەم جارە لە وڵاتی ئەمە هەبێت و ئەو شتانە زەحمەتیش نییە، بە پێچەوانەوە نەوەڵا زەحمەت نییە، چونکو هەر وەکو مەڕێک وایە، تۆ خزمەتی چوار مەڕ بکەیت هیچ فەرقێکی نییە لەگەڵ ئەوە خزمەتی چوار حوشتر بکەیت. باش و خراپیان هەیە، چەند جۆرێکیان هەیە، خۆی جودیان هەیە، جودی ئەمانەی منن دەرەجەیەکە بۆ ئەسڵی گران بەهایشە، زۆر گران بەهایە. چوو برادێکم عربم شوێنم شوانە باسی کوتی وەڵا لە فەیسبووکە برادێک لە حدودی سعودیا وشتری هەبووە، پەیوەندی پێوە کردو وتمە دانەی بەچەنە؟ ئەم ئەمانەی من بچووکن، ئەمانەی من شەکن تقریبن، ئەو دایکەی سەر بووە. وتی وتێتی دانەی بە 8 ملیۆن، یەک دانە بە 8 ملیۆن. بەس من ئەمانە کاتێک کڕیم بچووک بوون، کڕی من ملیۆن و نیو، ملیۆن و 200 ئەوانە پێدا، زۆر بە گونج پارەی گونجاو کڕی من. وەڵا من لە ناوەڕاستی جنوبەوە بۆیان هێنام، بەڵامەکو ئیتی دەست بە دەست کە هێنایان بۆ من لە کەرکوک بۆیان هێنا. ڕۆژانە هەر احتیاجی حیوان چییە دێتی، عیب نەبێ وڵاخ چییە دێتی، هەر ئەویان دەبێ، کاو جویان دەبێ، کاو بڕۆشیان دەبێ. ئیتر هیوایەتیان گیایە، ئەمجار خوێ ئەو ئاخرۆشم پڕ کردووە لە خوێ بۆیان، هیوایەتیان خوێ و سوێری و ئەمانەیتی، ئاوم بۆ داناون، خوێم بۆ داناون، عەلەفم بۆ داناون، بە کەیفی خۆیان ئەسوورن. ڕۆژانە بەریان دەدەمە دەرۆ لێرە، ئەم گیا و علەف و شتەی تایە، ئەم گیا و سەوزی تایە، تۆزێ بێ تاقەتی خۆتە خۆیان دەرەکەن و تۆزێ ڕاوڕایان و ڕمبازیەکەن و تەزی قاچیان دەرەچێت، دوایی حەزەکەن بێنەوە ژوورەوە، یان کەمە ژوورەوە هەم بۆ سە علەف و شتەکە و ئیتر مجرد هەر ئاوا ڕۆژانە بەریان دەموتەوە. حەزەکەن بەران دێتە دەرەوە، چونکو تۆ لە شوێنەکە شتێکە ماوەیەک سجن کەی، دوای حەزەکە دەرەوە ببینی، حەزەکە ڕاوڕاوێن و هاتوچۆ ئەوانە بکات. ئەمانیش عینی شت ئاوایە کە بەریان دەم، تۆزە ڕمبازیەکەن هەڵەقونەوە، دوای دەسەکەنە لەوەڕان ئەلەوەڕێن لەم ناوا و دوای هەم ئەیان بەمەوە ئەیانکەم بۆ ژوورەوە. تەبیعەتیان وایە لە مانگی. لە چلا لە چلا لە دوای مانگی دوانزە ئەوانە دێنە بەران. دوای مانگی دوانزە دێنە بەران. بەڵام وشتر ئەو تەبیعەتەیە بە یانزە مانگ عیب نەبێ ئەزیەت. ئیستا وەکو مانگا و مەڕوماڵاتی تر نییە ئەم جیاواز ئەو جیاوازیان هەیە لەگەڵ حیواناتی ترە بە یانزە مانگ ئەزیێت. بۆ گواستنەوە ئەمانە ئەمە احتیادی لیان خڕەدانێکیان ڕەشمەکە و ڕای کێشە ئەوانیش احتیادی بەدوادا دێن بێ بۆ کوێیانە بێ ئەیان بیت و ئەڕۆت بەڵام ڕۆژانە من بەریان ئێمە دەرەوە ئیسا لەم حوشان حالێن بێتاقەتە بن کە بەریان ئەمە دەرەوە هەم لەوە ڕێن گیا و دڕک و پوش و ئەوانش لەوە ڕێنەوە ئەمانە عەلەفی لێ ئەمجار یعنی یاریشەکەن سێبازەکەن هەڵبەزنەوە زۆر جوان ینی مەزەرێکی جوانیان هەیە ئەنجا بۆ قەزەی خەو ئەوانەیش کە ئەخەون یەکیان لێرا خەوت هەمویان بە دەور یەکا خەون ئەوە نیە یەکیان لەولا بخەوێ یەکیان لەولا بخەوێ ئەوانە بە کۆمەڵە خەون بەس لە بیدایەتەوە کە هێنا من ئەم بچووک بوون دانێکیان مار پێوەدا مار پێوەدا نزیکە یەک هەفتە کەوت تی خەریک و منار بێتەوە عیلاجم زۆر بەکار هێنا بۆی وەڵا ئەنوا دەرزیم بۆ بەکارهێنا دەرزی ژێر پێس و دەرزی دژەمار و دژە ژەهر و ئەوانە ئیتر باش بوو سپاس بۆ خی گەورە وەڵاش چاک بوو. ئەمجا حشترەکە حشتە سوودی زۆرە وەکو سوودەکانیشی شیرەکەیەتی بە تایبەتی شیرەکەی زۆر بە سوودە بۆ زۆر بە نەخۆشی ینی بۆ زۆر نەخۆشی بەکاردێت شیرەکەی بۆ نەخۆشی سەرەتان و بۆ شتانانی باوەڕ بکە برادری وا هەیە هەر ینی ناشی ناسم ڕقم ژمارەکەی منی دەستکەوتووە شەوی وایە سعات دوانزەی شەو تەلەفۆنم بۆ کە کاگەستمانەوە زەحمەت نەبێ جەناب فڵان کەسی بەڵێ کاکە فەرموو وەڵا ئەڵێن وشترت هەیە شیرەکەیمان پێویستە بۆ دەوا بۆ نەخۆشی ئەمانە ئەڵێم وەڵای داوای لێبوردن دەکەم هێشتا کە نەزاون شیریان تیا نییە یعنی خەڵک ڕۆژانە تەلەفۆنم بۆکە پێویستی بە شیرەکەی هەیە کە شتێکە بەسووترین شتە بۆ نەخۆشی زۆر نەخۆشی بۆ سەرەتان و بۆ ئەوانە کە بەکاردێت. بەڵێ هەر بۆ ئەحماوم کڕیون لەبەرەوەی کە ئەمەوێت دێکەم ئاوەدان کەمەوە و دێی باو باپیرمەوە و ئێمە خەڵکی ئەحماوەی سەر بە موارماوەین ئایدی زەڕایەنی بۆ هەموو فەسڵەکان ئەوێ شوێنێکی خۆش و شوێنێکی فێنکە و ئەمجار شوێنێکی فرەوانە و ئەمجار علف و لەوە ڕووگیا و گژە ئەو شانەی زۆرە بۆ حیوانات و ئەوانە خاص بۆ حشتری حشتر تەماشاکەی من لە خواری جنوب بینومە تەنا چی ئەخوات لەو سەحرایە لەنا ئەو لما بە درکێکی لێ کە پێڵێ خۆمان پێڵێ درکی حشتر خوار ئەوان بە عربی شتێکی کەی پێڵێن ئێمە پێڵێن حشتر خوار ئەم حشتر بەسە زمانانە هەمویان ئاڵاون تا ئەو وشتر خوارە تێ ئاڵاون لە هەر سوالە ئەو درکە هەتا کۆترەکەی ئەخۆن بەس ئەوە هەیە بیخۆن تر ئەولمایە ئێمە کاکە هەرێمی کوردستانی ئێمە ماشەڵا هەمووی علەفە هەمووی گیایە هەموو سەوزیە هەموو شوێنێکی گونجاو و باشە بەس خەڵکی ئەڵێ لەوانەیە سمی بق تەقێ و سمی بقڵچێ لەبەر سمی نەرمە عیب نەبێ وەکو وڵاخ نییە ئەمانە نەخێرەوە لەوانەیە بۆ شوێنێکی شاخاوی و زیخاوی تحمل نەکا زۆر ئێنە شوێنی ئێمە نەرمانە و شوێنێکی زۆر چاکە بۆ وشتر و من داوا لە هەموو هاوڵاتیەکی هەرێمی کوردستانەکەم ئیتیمام داتە حشتر چونکە حشتر شتێکی گیاندارێکی زۆر جوانە هەم بەخێوکردنیشی سونەتە ی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شتێکی زۆر مبارەکە ئیشەڵا بە تەمام زیادیان کەم و یعنی ئەمە هەر بۆ خولیای خۆم کڕی و من بۆ ئەوە نەمکردم کە معیشەتی ماڵێک بخەمە سەرم حشترانە بەس بۆ ئەوەی کە زیادیان کەم و ئیشەڵا پشت بەخوای گەورە زۆر بوون و خەڵک ئیسفادیان لێ بکەن.